الرحيم والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه وأتباعه إلى يوم الدين. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، داوكارين لأخوائي قولة عبادة وطاعتي هولا يكبان وربقري ئەمڕۆ شەچینە سەرباسێکی تر لەو باسانەی کە ڕەمەزان و ئەتوانین بڵێن ناوین بنین بیرایەتی و لێبوردن. واتە مانگی ڕەمەزانی پیرۆز فێری ئەومانەکە ئێمە برایەتیمان بە قووەت بکەین، وەسێ فێری ئەومان شەکە کە لێبوردە بین هەمومان بەیەکەوە. ئەم دوو سیفەتە جوانە چونکە پێغەمبەری نازدار صلی الله علیه وسلم زۆر ئاماژەی پێ کردووە، خوای گەورە جەلە جەلاله لە قورئانەکەیدا زۆر ئاماژەی پێ کردووە. ئەگە بچینە تەماشای لاپەڕەکانی قورئان هەڵدەینەوە، پەروەردگارە فەرمێ ئینەمە المؤمنون ئیخوە، واتە ئێمە هەمومان براین. چی جا برای دایک و باوکی نەبێ، بەڵام لە ئایندا برا هەیە، خوشک هەیە، ئێمە هەمومان براین. خوای گەورە بە بۆنەی دینەکەمانەوە هەمومانی کردووەتە برا، کە براینیش مافمان هەیە لەسەر یەکتری، ئەبێ وریابین برایەتی خۆمان لە هیچ کات و ساتێکدا نەبچڕێنین. ئەگە بچڕاش ئەبێ وریابین زووترین کات بتوانین ئەو برایەتیە بە قووەت بکەینەوە بە پشتیوانی پەروەردگار. ئەگە تەماشاش بکەین، پێغەمبەری نازدار ئەفەرمی عەلەیهی سەڵات وەسەلام لا تباغضوا ولا تقاطعوا ولا تحاسدوا ولا تدابروا وكونوا عباد الله إخوانا. ئامۆژگاریمان دەکات، چەند ئامۆژگاریەک دەفەرمێ با ڕقتان لە یەکتری نەبێ، بۆستان نەبێ، کینەتان نەبێ، با بچڕان لە بینتانە نەبێ، با حەسوودیتان نەبێ، با ئەوە نەبێ کە پشت بکەن لە یەکتری. هەمووتان بەندەی خوان، چاک بزانن کە هەمووتان بەندەی خوای پەروەردگارن. ئەمەش ئەومان پێ ئەگەیەنێ لە زمانی پێغەمبەری نازدارە صلی الله علیه وسلم، و زۆرینە بوون لەو خەڵکانەی لە خزمەتی ڕەسوول الله بوون صلی الله علیه وسلم پێشی ئیسلام لەوەی ڕقیان لە یەکتری بێ، چی لە هۆز بێ، چی لە قەبیلە بێ، چی لە عەشرەت بێ، چی لە زبان بێ، چی لە نێوانی هەموو چومکەکانی ژیان بێ لە نێو مرۆڤەکاندا. تەماشای مهاجر و ئەنسار کە خەڵکی مەدینە و خەڵکی مەککە پێشی ئیسلام چۆن بوونە. ئیسلام هات مەدینە و مەککە دوو ناوی زیاو کرد بۆیان. ئەوانەی کەوا خەڵکی مەککە بوون وتیان مهاجر، ئەوانەی خەڵکی مەدینە بوون وتیان ئەنسار. ئەوە بوون هەردوو گیان بوونە برا. ئیتر وەک ئەوەی کەسێکە چەند ساڵێکە زوو یەکتری ناسن و تەنانەت ماڵەکانیانیش بەش کرد، ئەمە نیعمەتی ئیسلام بوو. ئەگە تەماشاشکەن لێوانی عەشرەتە ئەوس و خەزرەج 100 ساڵ ڕەبەق شەڕیان کردووە. ئەم دوو عەشرەتە خەڵکێکی زۆر لە نەوە تێکچووە و کوژراوە و نەماوە و فەرود کراوە. ئیسلام هات ئەم دوانەی کۆ کردەوە، هەموویانی کردە برا. لە دێچەتی ئیسلامدا وازیان هێنا لەو شەڕ و کوشتارە، هەموویان بوونە برا. ئەگە تەماشاکەی لە ناو سەحابەشە، سەلمانی فارسی فارس بووە، ڕوومی سوهەیبی ڕوومی خەڵکی ڕووم بووە، بیلالی حەبەشی خەڵکی مەدینە بووە. ئەمانە هەموویان هەرێکی خەڵکی وڵاتێ هاتن. ئەمانە ئیسلام هۆی کۆ کردەوە کە دێژێر چەترێک ناوی نا موسڵمان، ناوی نا ئیسلام، ئەمەی گشتی کۆ کردێتەوە. ئەمەی وریابین، چونکە ئەمانە هەمووی لەژێر چەتری ئیسلامە جوانە. ئەگە ئیسلامی لێ بکەیتەوە هەتا قیامەت خەڵک هەر خەریکی کوشتنە. ئەوێژە من بە ئەو بسڕمەوە، ئەوێژە با من ئەو بسڕمەوە. گشتی وایە، چونکە ئەم ئیسلامە فێری کردوین کە بە یەکەوە بژین، کەس مافی کەس نەخوا، هەرکێ بە زبانی خۆی، هەرکێ بە گەل و قەومی خۆی، هەموویشی بە ئەندازەی خۆی ئیسلام ڕێی پێداوە. بەڵام تۆ گەر ئیسلامەکەی لێ بکەیتەوە، بەخوا ئەوێژە گەرە من ئەو بسڕمەوە، ئەو ژێژە گەرە ئەو بسڕمەوە، کەس ڕازی نابێ بە کەس، چونکە ئەم ئیسلامە هاتووە. تەماشاشکەن بینەوە بەلای پێغەمبەران، تەماشاکەین پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بیلال زۆر خۆشەویستتر بووە لە مامی، کە مامی موسڵمان نەبووە، مامەیشی بووە. نەیانوتە ئەمە مامی پێغەمبەرەیتر هەموو شتێکە. لە قورئانشا زەرتەنش کراوە، یعنی بڵێن تەماشای بکەین لە قورئانشا وعدی جەهەنەمی پێدراوە، چونکە دژایەتی پێغەمبەری کردووە. تەماشای پێغەمبەر نوح بکەین. نوح کوڕەکەی کافر بووە، کاتێ داواکە بۆی ئاوەکە هاتووە، نوح عەلەیهی سەلام داواکە کوڕەکەی، ئەڵێ کوڕەکە
هین تۆ نییە ئەی نوح لە بەشی تۆ نییە چونکەوا لە بەشی کافرەکە یعنی بەمەش نییە بەوەش نییە کە ئەمە مەلازادەیە ئەمە پێغەمبەرزادەیە بەوەش نییە پێغەمبەری خوا ڕوەکاتە کچەکانی و یەکێ لە کچەکانی ئەڵێ وریابە نەڵێی باوکم پێغەمبەرە من لە قیامەتا هیچت بۆ ناکەم فریای خۆت کردەوە بۆ خۆت کۆکەرەوە یعنی ئیسلام فێری ئەمانەمانەکە ئەمانە پێمان ئەڵێ بەڵام لەناو ئەما لوبی ئەمانە برایەتیە چونکە خوای گەورە ئێمەی دروست کردووە یا ئەیوە الناس ئینا خەلەقناکم شعوبا وقەبائل لچی لتعارفوا نەک لتقاتلوا یان تقاتلوا ئیستا من کابرایەکی کوردم کابرایەکی تورکمانە کابرایەکی عەرەبە ئەمە خوا ئەمەی دروست کردووە بۆ جوانی دروستی کردووە زبانمان هەرێکی زبانێکە بۆ جوانی دروستی کردووە بیئەیەک هەرێکی شوێنێکیە بۆ جوانی ئەم جوانیانە گەرێکێتی خوا دنیای بێجوان بێتەوە نەک ئێمە هەڵدەین هەمومان ئەو بسڕێتەوە دنیا گشتی بێتە کوشتار و کوشتین ئەو کاتە ئێمە ئەوەی خوا لە ئێمە گەرێکێتی بەڕاستی ئێمە پێشەنمان کردووە لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم ئەمجا باشە بزان هەمووتان تێکڕا بە هەموو ڕەنگێک بە هەموو زبانێ بە هەموو شتێک لای خوا ئەو کەسە ڕێزدارە کە چییە کە تەقوای زۆرە کە لە خوا زیاترە ترسی کەواتە ئێمە ئەمەمان پێڵێ مزگەوتش دەڵاڵەتەکا لە سەرمە ئیسا مزگەوت سێت تەماشاکە لە ڕەمەزانە هەموو زبانێکی تایە هەموو ڕەنگێکی تایە هەموو باڵایەکی تایە دەسەڵاتدار بێدەسەڵات هەمووی کەسێک پارەدار بێپارە ئیتر ئەشکاڵ و گەورە بچووک پیاوی بەتەمەن ئافرەت هەمووی سێرەکەی مزگەوت لە ڕەمەزانە ئەمە ئەگە تەماشاکەی بەس سێری بکە هەمووی پێوتوین مزگەوت و ڕەمەزان ئەمەی پێوتوین ئەبێ ئینسان بزانێت لە برایەتیە لەوە کۆمان کردێتەوە ئەبێ بەم سێنگە فراوانە تەعاملکەین ئەگەر وا تەعاملمان کردای بینەوە ئەبینەوە بە تایبەتی بۆ دەسەڵاتداران کەسێک کەوێتە دەسەڵاتدار بەرپرس لە شوێنێکە قەت جودا نەکە لە بینی هاوڵاتیە ئەم کابرا هاوڵاتی فلانە ئەو کابرا زبانی ئەوە و زبانی ئەوەیە نابێ چونکە ئەوەت کرد خۆ هەتا قیامەت تۆ دەسڕۆنیت سبەینێ و کەسەش کە هات تۆ وات کرد ئەو شوا دەکە بەڵام ئەگە تۆ بەڕەحم بووی ئەگە ئەو خراپ بوو هەر خەڵکەکەی ئەو دێشایەتی بۆ تۆ داڵێت تۆ پیاوێکی چاکی ئێمە تۆمانەوێ لەگەڵ تۆ ئابید ئێمە زۆر جار لەوا زەرەرمان کردووە نەمانزانیە چۆن تەعاملکەین کە زەرەرمان کردە باجی ئەدەین بەڵام باجەکەش سوودی نییە دوای چونکە ئینسان گرینگە کاتێک لە هەر کوێ ئابێ بتوانێت ئەوانەی کە لە دەورین ئەوانەی کە لەگەڵیان ئەوانەی کە ئیشیان پێیە بتوانێت هەمویان بە تێکڕا بە جۆری ئەندازەی خۆی ڕازیان بکە چونکە ئەو کاتە برایەتی و محەبەت و خۆشەویستی بڵاو دەبێتەوە ئەگە تەماشای دینیشکەین خوای گەورە فەرمێ وەما ئەرسەلناکە ئیلا ڕەحمەتەن للعالەمین پێغەمبەری خوا هات بۆ ڕەحمەت هەمووی مسلمان و غیرە مسلمان هەمووی خوای گەورە ڕەحمە وەلایەکمان بکە و عاقبەت خێرمان بکە و لەشمان ساغ بکە خوای گەورە لە گوناحەکانمان خۆش بێ وصلى الله على محمد وعلى آله وصحبه أجمعين والسلام عليكم ورحمة الله وبركاته